لەوانەی پێشوو سەرەتای تێکستەکە بوو کە خیرەفۆنی هاوڕێی سوکرات لەگەڵ سوکرات لە ئاگۆرا دەگەڕێنەوە لە ئاگۆرا دەگەڕێنەوە بۆی بچن لە کۆبوونەوە کۆڕێکی گۆرگیاسا گوێ لە قسەکانی گۆرگیاس بگرن بەڵام دیارە تا دەگەن کۆڕ و کۆبوونەوەکەی گۆرگیاس تەواو بووە ئەو شوێنەی کە گۆرگیاس کۆڕ و کۆبوونەوەکەی تیا دەکات دیارە ماڵێک یەکێکە لە دەوڵەمەنەکان کە ناوی کالیکلیسە کە سوکراتوان دەگەنە ئەوێ ئەو بوو باسم کرد کە ئەو دەڵێ ئێوە دوا کەوتون ئێوە دەبواە لەو خۆشیە بێ بەش نەبن و بەڵام خۆتان خەتای خۆتانە تاخیر بوون لەوەی کە لەو خۆشیە بەشدار بن دوایەوە سوکرات دەڵێ خەتای خیرەفۆن بوو ئەویش دەڵێ من ئەوەت بۆ قەرەبوو دەکەمەوە ترست نەبێت چونکە گۆرگیاس ڕەفیقمە لەوێ وازانم وانەی یەکەممان تەواو بوو ئێستا ئەوەی سوکرات دەخوێنمەوە سوکرات تەبان دەڵێ دوای ئەوەی کە خیرۆفۆن وای پێ دەڵێ کالیکلیس دەڵێ پرسیار دەکا یا سوکرات حەز دەکا ینی دەیەوێت شتێکی وا بکا گوێ لە گۆرگیاس بگرێ ئەویش دەڵێ چۆن ئێمە بۆ ئەوە هاتوین سوکراتیش دەپرسێ ئایا ئەو هەر قسە دەکا وتار دەدا یا وەڵامی پرسیاریش دەداتەوە ئەڵێ ئەوەش کە تۆ دەیڵێیت و هی تۆشی تیایە چونکە خۆی گۆرگیاس وتی لەوێ لەگەڵ دانیشتوان ئەوانەی کە لەوێ بەشداری کۆڕ و سیمینارەکە بوون وتی هەر کەس هەر پرسیارێکی هەیە لێم بکات تاوەکو من وەڵامی بدەمەوە سوکرات دەڵێ ئەوە شتێکی باشە بەڵام کالیکلیس پێت وایە گۆرگیاس تاقەتی ئەوەی هەبێ وەڵامی پرسیارەکانمان بداتەوە چونکە من پرسیارێکم هەیە لەبارەی ئەوەوە تایبەتمەنی هونەرەکەی ئەو چیە و ئەوەی کە ئەو کردوویەتی بە پیشەی خۆی چیە و چۆنیش فێری خەڵکی تری دەکات؟ وەک خیرۆفۆن وتی با گوێ گرتن لەو وتارانە کە بۆ خەڵکی دەدات بمێنێ بۆ کاتێکی تر. تەبعەن لێرە سوکرات دەیەوێ ئاگادار بێ لەوێ ئایا لەوە ئایا گۆرگیاس فعلەن بەس وتار دەدا یا وەکو جوابی پرسیاریش دەداتەوە. تاوان دوایی دەردەکەوێت گۆرگیاس هەر وتار بێژ نییە بەڵکو ئەوەی وتاربێژیش فێری خەڵکی تر دەکات ینی مامۆسای فێرکردنی وتاردانیشە جا ئەم وتاردان بەشێکە لە جۆرێک لە مەهارەت کە ئەویش ئێمە پێی دەڵێین لای خۆمان قسەزانی، دەڵێن کەسێک قسەزانە، ئەوانەی کە لە مەجلسێکا قسە دەکەن، قسەکان دەتوانن قەناعەت بە خەڵک بێنن و لەسەر مەوزوعێک و خەڵک قسەکانیان قبوڵ دەکات، دەڵێن بەو کەسە قسەزانە، یانی لە قسەکردنا زیرەکە، دەزانێ لە کام مەجلسا چی بڵێت و چی نەڵێت بۆ ئەوەی قسەکەی قبوڵ بێت. تاوان قسە زانی وتار بێژی بەشێکە لە قسە زانی ئەوەی کە لێرە زیاتر ئەم محاوەرەیە دەیە بچێ بە شوێنە ئەوەیە لە بارەی ئەو ئیشەی کە گۆرگیاس دەیکا سوکرات پرسیاری هەیە ئیشەکەی چییە و ئەو ئەوەی ئیشەکەی پێ دەکات چییە ئێمە بۆەوەی ئیشێکەیە بیکەین دەبێ جۆرێک لاینمان هەبێت مەهارەت و توانامان هەبێت بەو توانایە ئەو ئیشە تا بتوانین بەو بەو توانای ئەو ئیشە بکەین و پرسیارەکە بەرەبەرە قوڵ دەبێتەوە. ئێستا ئەوەی لێرە هەیە من شتێک هەیە لێی دەردێنم و بە دوایە دەچم، بەڵام دوای ئەوەی کە لینەکە دەخوێنمەوە ئەو جارێکی ترە و محاوەرەکە دەخوێنمەوە. کالیکلیس دەڵێ سوکرات باشە باشتر وایە خۆت ئەو پرسیارەی لێ بکەیت. تەوان سوکرات دەڵێ من ئەم پرسیارانەم هەیە، گۆرگیاس وەڵام دەداتەوە، یانی وەڵامی پرسیاری وا دەداتەوە یا ئەو هەر قسە دەکات. ئەڵێ باشتر وایە تۆ خۆت پرسیارەکەی لێ بکەی، یانی وەرە لە ماڵەوە بیبینە و خۆت پرسیارەکەی لێ بکە، چونکە ئەو هەر وتار نادات. لە بەرنامەکەشیدا ئەوە هەیە کە تۆ داوای دەکەیت، یانی چی؟ یانی وەڵامی دانەوەی پرسیارەکان. ئەو هەر خۆی داوای لە گوێگرەکانی دەکرد هەر پرسیارێکیان هەیە بیکەن تا وەڵامی بداتەوە. سوکرات، ئەوە بۆ من جێگەی دڵخۆشییە. خیرەفۆن گەر چووین بۆ لای تۆ لێی بپرسە. چی لێ بپرسم؟ لێی بپرسە کە ئەو چییە؟ خیرەفۆن، لە مەبەستەکەت تێناگەم. سوکرات، مەبەستم لە پرسیارەکە ئەوەیە کە لەو کەسەی دەکەیت پێڵاودروو بێت و پێی دەڵێی تۆ ئیشت چییە؟ ئەویش دەڵێ پێڵاودوورین. ئێستا دەزانی پرسیارەکە چییە؟ خیرەفۆن، ئێستا تێگەیشتم، هەر گەیشتینە لای یەکسەر لێی دەپرسم. تەبعەن ئەوەی لەم دیالۆگا هەیە کە ئێستا خوێنمانەوە دوو بابەتە کە من لەم وانەیە هەوڵدەدەم ڕۆشنیان کەمەوە. یەکێکیان مەوزوعی ئەوەی کە گۆرگیاس وتوویەتی هەر کەسێک گەر پرسیارێکی هەبێ من وەڵامی دەدەمەوە. وێنەکە ئەوەیە چۆن گۆرگیاس دەتوانێ وەڵامی هەر پرسیارێک بداتەوە کە ئامادەبووەکان لێی دەکەن. و دووەم شت کە لێرە من لەم وانەیە باسی دەکەم ئەوەیە کە ئەو پرسیارەی سوکرات دەیکات چییە؟ ئایا ئەو پرسیارەی سوکرات دەیکات دەکەوێتە ناو ئەو پرسیارانەی کە گۆرگیاس دەڵێ هەر کەسێ پرسیارم لێ بکا وەڵامی دەدەمەوە، یانی پرسیارەکەی هەرچی بێ من وەڵامی دەدەمەوە. ئایا سوکرات ئەم پرسیارە دەکا گۆرگیاس دەتوانێ وەڵامی بداتەوە؟ ئەگەر ناتوانێ وەڵامی بداتەوە بۆ؟ ئەی باشە ئەگەر ناتوانێ وەڵامی بداتەوە چۆن گۆرگیاس دەڵێ من هەر پرسیارێکم لێ بکەن وەڵامی دەدەمەوە؟ ئایا گۆرگیاس کاتێ ئەمە دەڵێ بۆ ئەوەیە خۆی دەربێنێ بڵێ من کەسێکی زۆر زیرەکم هەر شتێک هەر پرسیارێکم لێ بکەن وەڵامی دەدەمەوە یانی ئەمە جۆرەکە لە هین یانی مبالغە یا وەکو فعلەن گۆرگیاس دەتوانێ وەڵامی هەر پرسیارێک بداتەوە کە تا ئەو کاتەی لەگەڵ سوکراتا پێکەوە لە دەکەونە گفتوگۆ لێی کرابێت. وە تەبعەن لە بەشێکی تری دوای ئەمە محاوەرەکە کە ڕەبتە بەمەوە ئەو دەڵێت تا ئێستا هەر پرسیارێکم لێ کرابێ پرسیارەکە پرسیارێکی زۆر ئاسایی بووە و تووشی یعنی نەکردووم وەستانی نەکردووم توانیومە وەڵامەکەی بدەمەوە. لەبەر ئەوە لە شوێنەکە دەبینین گۆرگیاس یانی ڕاستیەک لە پشت ئەوەوە هەیە کە دەڵێ هەر پرسیارێکم لێ بکەن وەڵامی دەدەمەوە یانی لە شوێنەکە ئەمە ڕاستە نەک بە مطلقی بەڵام سوکرات دێ ئەمەی کە ئاوایە کە ئەو دەڵێ بە مطلقی دەڵێ هەر کەس پرسیارم لێ بکا وەڵامی دەدەمەوە نەک من دەتوانم وەڵامی جۆرێک لە پرسیار هەیە دەتوانم هەموویان وەڵام بەمەوە ئەو پرسیارانەی کە لەو جۆرە بن دەتوانم وەڵامی بدەمەوە بەڵام ئەگەر بێت و لە لەو جۆرە دەرچوو ئیتر من ناتوانم وەڵامی بدەمەوە فەرزەن بۆ نمونە یەکێک اختصاصی فیزیایە لەو مەجالەی کە پێی دەڵێن علمی فیزیا زانستی فیزیا وەک زانستێک شارەزایە و هەر پرسیارێک تەلەبەکان لێی بکەن دەتوانێ وەڵام بداتەوە بەڵام یەکێک پرسیاری لێ بکا لە مەجالەکە بگۆڕێ بچێتە فەرەزەن بواری بۆ نمونە کیمیا یا بواری ئەدەبیات ناسی پرسیارێکی لێ بکات دەڵێ من اختصاصم پسپۆڕیم ئەوە نییە بەڵام گۆرگیاس دەڵێ من وەڵامی هەموو پرسیارێک دەدەمەوە لێرەوە کاتێک. لەم قسەی گۆرگیاسەوە ئێمە تێدەگەین گۆرگیاس لە شتێک دەچێ کە ئاگاداری هەموو زانستەکان بێ و هەموو بوارەکان بێ بتوانێ وەڵامی هەر کەس هەر پرسیارێکی لێکا لە هەر شوێنەکەوە بێ لە هەر بوارێکەوە بێ وەڵامی دەداتەوە. ئێستا بزانین فعلەن حەقیقەت لەوە هەیە کە هەر پرسیارێک لە گۆرگیاس بکرێ وەڵامی دەداتەوە؟ ئەگەر ئێمە تۆزێ ورد ببینەوە لەمە دەزانین ئەگەر شتانێک هەن ئاوا دابنرێن وەک گۆرگیاس دەتوانێت وەڵامی هەموو ئەو پرسیارانە بداتەوە کە ئەو خەڵکە لەوێ لێی دەکات. بۆ ئەوەی ئەمە ڕوون کەمەوە نمونەیەکتان بۆ دێنم. ئێمە کەسێک فێری ڕازیات دەکەین بیرکاری کە فێری بیرکاریمان کرد حساب فێری حسابی دەکەین فێری زائید و نا لێ دەرکردن و دابەشکردن و لێکدان و ئەمانەی دەکەین کۆکردنەوە ئەم چوار عملی حسابیە دوای ئەوەی کە فێرمان کرد ئێمە لەسەر کۆمەڵە ژمارەی ئەتیادی یانی فێری دەکەین ئەو ژمارانەی دەتوانین بەکاریان بێنین بۆ ئەم فێرکردنە دەکرێت لە حدودی دە ژمارەکە تێپەڕ نەبێت بتوانین ئێمە بەو دە ژمارەیە چی بکەین ئەو چوار پرۆسە ماتماتیکیە فێری ئەو کەسە بکەین بەڵام ئێمە دەزانین ژمارەکان ئێمە هەتا بیان ژمێرین هەر هەن با وا بڵێم یانی هەتا بیان ژمێرین ژمارە هەرەیە چونکە دەسوڕێتەوە ئەم منداڵە ئەگەر منداڵیش بێ فەڕزن تەمەنێکی ینی دیاریکراوی هەبێ گەیشتبێتە ئەو شوێنێک کە شتەکان بتوانێت وەرگێ کاتێک ئێمە کۆمەڵێ ژمارەی پێ دەدەین دەڵێن کۆیان کەرەوە ئێمە هەر پرسیارێکی لێکەین لەم بارەیەوە بڵێن فلان و کۆ فلان دەکاتە چەند ئەو یەکسەر دەتوانێت وەڵامان باتەوە ئەم منداڵە کە ئەم چوار هینا حسابیە و عملی حسابیەی فێرکراوە هەر کەس پرسیاری کۆکردنەوەی دوو ژمارەی لێکا یا لێ دەرکردنی دوو ژمارەی لێکا یا وەکو دابەشکردن یا لێکدان ئایا وەڵامی ناداتەوە؟ یانی ئەم منداڵە دەتوانێ هەر پرسیارێک کە لە لەو چوار عەمەلیە هەیە لێی بکرێ یانی لە حسابە لە حسابە هەر پرسیارێکی لێ بکرێ ئەو دەتوانێ جوابی بداتەوە تەبعەن حسابی ئەتیادی کەرتینە تۆ دەتوانێ حسابی کەرتیشی فێرکەیەویش بە هەمان شێوە جوابی پرسیارەکان دەداتەوە کەواتە ئێستا شتێکمان هەیە وامان لێ دەکا بە زانینێکی کەم شتانێکی کەم هەیە بیزانین بەڵام بەم شتە کەمەی کە دەیزانین بتوانین وەڵامی زۆرێک لەو پرسیارانە بدەینەوە کە دەکرێت نەک زۆرێک دەتوانین وەڵامی هەموو ئەو پرسیارانە بدەینەوە کە لە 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 بارەی ئەو چوار پرۆسەیەوەیە کە ئێمە فێری بوو تەبعەن ئەمە چۆن هاتووە؟ ئەمە هەر ڕەبتی بە ژمارەکان خۆیانەوە هەیە. ژمارە خۆی لەبەر ئەوە وەکو بڵێی شتێکی مجەڕەدە، شتێکە ڕەبتی بە شتەکانەوە نییە. بەتاڵ کراوەتەوە لە شتەکان یانی لە لە هەر وەکو ژمارە یانی چی بۆ ژمارە دەتوانین ئێمە بە لە سەعاتێکە لەوانەیە لە سەعاتێک دوو سەعات تۆ بتانی هەر چوار عملی حسابیەکە بە باشی فێری کەسێکی بکەیت وە تەمرینی پێ بکەیت و بتوانێت ژمارەکان کۆکاتەوە دابنێ لە چوار سەعاتە کەمتر یا زیاتر حەسەبە کەسەکە لەوانەیە جیاواز بێت بەڵام بۆچی ژمارە ڕێگە دەدا بە ئێمە هەر پرسیارێکمان لێکرا وەڵامی بدەینەوە بتوانین هەر پرسیارێک دەکرێت لە هەر لەبارەی هەر دوو ژمارەیەکەوە کە دابەش دەکرێن یا لێک دەدرێن یا وەکو کۆ دەکرێنەوە یا لێک دەردەکرێن ئێمە بتوانین وەڵامەکە بدەینەوە ئەمە لە کوێوە هاتووە؟ ئەمە تەبعەن وتم لە سروشتی ژمارەکانەوە هاتووە، چونکە ژمارە لە ڕاستیا کاتێک ئێمە لەبارەی شتێکەوە ژمارەیەک دەڵێین، دەڵێین ئەوەندەیە، ئەم ئەوەندەیە شتێکی زۆر ڕواڵەتی ئەو شتەیە. ئەگەر بێت و ئەمەی کە دەیڵێین ئێمە لەبارەی ئەو شتەوە حسابەکە حسابکردنی شتەکان بێت، لە ڕاستیا یانی حسابی شتەکان بێت، شتەکانی ئێمە حسابە تاکە لەناو شتەکانا بکەین، ئەوە تووشی کێشە دەبین. چۆن؟ یانی وەزعەکە ئاڵۆز دەبێت. وام ئاسانکارییە نییە لە وەڵامدانەوەی پرسیارەکانە. بۆ نموونە ئێمە شتێکی گەورەمان هەیە لەگەڵ شتێکی بچووکە. ئێمە کاتێ ئەم دوانە کۆ دەکەینەوە یا شتانێکی گەورەمان هەیە لەگەڵ شتانێکی بچووکە. کاتێ ئەمانە کۆ دەکەینەوە چی کۆ دەکەینەوە؟ شتەکان لە ڕاستیا کۆ ناکەینەوە. بۆچی شتی کۆمەڵە شتی گەورە دێ لەگەڵ کۆمەڵە شتی بچووکە ئەگەر ئەمانە کۆکەیتەوە فەڕزن دابنێ شتە گەورەکان پێنج ئەوەندەی هەر یەک دانە لەو شتە گەورانە پێنج ئەوەندەی شتە بچووکەکان دەبێت ئەو کاتە ئەگەر ئێمە دوانیان کۆکەینەوە حەسەبە کێشەکەیان یا قەبارەکەیان کۆیکەینەوە ئەو کاتە لە ڕاستیا یەک و یەک یەک دانە لەم و یەک دانە لەو ناکاتە دوو. ئەگەر ئەم پێنج ئەوەندەی ئەو بێ یەک دانە لەم و یەک دانە لەو حەسەبە قەبارەکەی دەکاتە چەند؟ دەکاتە شەش ناکاتە دوو. کەواتە ئەوەی کۆی دەکەینەوە چییە؟ ئەوەی کۆی دەکەینەوە سەربەخۆیی شتەکانە یانی ئەو شتە وەک دانەیەکی جیا لەوی تر جیایی شتەکان کۆدەکەینەوە هەر شتێک توانی جیا بێ و سەربەخۆ بێ وەزنەکەی چەند بێ قەبارەکەی چەند بێ هەر چەند بێت و کۆمەڵێ شت هەن بە سەربەخۆ لێرە دانراون ئێمە چی دەکەین ئەم شتانەی کە بە سەربەخۆ هەن بەبێ حساب کردن بۆ ئەوەی چین و قەبارەیان چۆنە و بارستاییان چۆنە ئێمە دەتوانین چی بکەین کۆیان بکەینەوە هەر تەنها بەوەی کە چی؟ کە دانەن، دانە دانەن. کەواتە ئەوەی کۆی دەکەینەوە چییە؟ دانە دانەیی شتەکانە. یانی تاکیەتی شتەکان کۆ دەکەینەوە ئێمە. ئێستا بۆ نمونە لەم سەر ڕووتەختێک ئێمە کۆمەڵێ شت دادەنێین دەیڕێژین لەوێ، شتەکان فۆرم و شتیان جیاوازە، هەر یەکە شتێکە، ئێمە دەتوانین ئەمانە کە هەر یەکەیان شتێکە و بە هیچ شێوە شێوەیەک یانی لێکتر ناچن، ئێمە دەتوانین چی بکەین؟ کۆیان بکەینەوە. ئەوەی کۆی دەکەینەوە چییە؟ دانەییەتی ئەوانە، کە هەر یەکەیان دانەیەکە، هەر یەکەیان وجودێکی سەربەخۆ و دابڕاوی لەوی تر هەیە. ئەی ئەگەر ئەو شتانە بلکێن بە یەکەوە و سەربەخۆ نەبن، ئەو کاتە ئێمە چییە؟ ناتوانین لەویا کۆیان کەینەوە. ئەو کاتە یەک پارچەیە. یعنی کۆمەڵێ شتە بەس بوون بە یەک پارچە. ئەو کاتە کۆکردنەوەکە ڕوونادا. کەواتە کۆکردنەوە بۆچی بۆ شتە سەربەخۆیانەیە بەبێ حسابکردن بۆچی بۆ چێتیەکەیان بۆ فلانیان بۆ فیساریان بۆ هەر شتێکی تر کە هەیە یانی کەواتە ژماردن چییە زانینێکی زانینێکی ڕواڵەتیمان لەبارەی شتانێکەوە پێ دەدا کە تەنها لەبارەی ئەوەیە کە تاکن تاقانەن یانی بە تاکی هەن بە سەربەخۆیی هەن واگەر بێت ئەو شتانە کۆکردنەوە یانی چی یانی ئەو دوو شتە دەخەیتە پاڵی یەک، تەبعەن ئەم دوو شتەت خستە پاڵی یەک دەبێت سەربەخۆییەکەیان بپارێزن ئەوەنە نابێت ببنەوە بە یەک چونکە بوونەوە بە یەک ئەو کاتە ئەو دوانە یەکە یانی دەبێت پێکەوە کۆ ببنەوە لە لێدەرکردنا هەر دەبێ ئەم سەربەخۆیی خۆیان پارێزن نابێت چی بن نابێ مەجموعەیەکیان بە عەمەلیەیەکی بۆ نمونە تەفاعولێکی کیمیاوی وایان لێ ببێ بە ببن بە یەک شت جیا نەبنەوە کە جیا نەبوونەوە ئەو کاتە چییە ئێمە شتەکانمان نوقسانن جا ئەمەی باسم کرد بۆچی باسم کرد ئەمە بۆ ئەوە باسم کرد باس لە ئەوە وەکو نمونەیەک هێنامەوە بۆ ئەوەی ئەوەتان پێ بڵێم لە چ شوێنێکە ئێمە دەتوانین ئاوا بین هەر پرسیارێکمان لێکرا بتوانین وەڵامی بدەینەوە ئێستا ئێمە زانیمان سیستەمێک هەیە کۆمەڵی ئەساسیاتی هەیە ئێمە ئەوە فێر بووین دەتوانین هەر پرسیارێک کە لێمان کرا وەڵامی بدەینەوە. تەبعەن نموونەیەکی تریشتان بۆ دێنمەوە لەسەر ئەمە. زمان منداڵ کە زمان فێر دەبێ کۆمەڵێ وشە فێر دەبێ بە جیا لەگەڵ کۆمەڵێ یاسا هەر وەکو ژمارەکان وایە کۆمەڵێ ژمارەمان هەیە کۆمەڵێ یاساشمان هەیە چوار یاسامان هەیە بۆ کۆکردنەوە و لە دەرکردن و ئەمانە زمانیش بە هەمان شێوە تۆ ئەو منداڵە هەر پرسیارێکی لێ بکەی ئەگەر مەعلوماتی هەبێ بە زمان وەڵامت دەداتەوە یانی ڕستەکە دەتوانێ ئەو ڕستەیەت پێ بڵێ کە تۆ داوای دەکەی وە ڕاستیشە یانی بۆ قسە دانامێنێت و ئەو ڕستانەش کە دێڵێ هەمویان ڕستەی دروستن کۆمەڵێ داتات پێداوە ئەو خۆی ئەمانە دێنێ ئەم وشانە بەو یاسایانەی کە لە مێشکایەتی ڕیزی دەکا و جوملەکەت یەکسەر پێ دەڵێ بە دروستی تەبعەن ئەم منداڵە ئەو وشانەی وەرگرتووە و وینەکەشی وەرگرتووە یاساکە بەچی بەو ڕستانەی کە ئێمە پێمان وتووە یانی ئەو لە کاتی قسەکردنا ئێمە کە قسە دەکەین ئەو یاساکەی وەرگرتووە و وگنەکانیشی جیا کردوێتەوە وشەکان بەڵام ئەو دەتوانێت درێژە بەم گەمەیە بدا گەمەی بەکارهێنانی ڕیزکردنی وشەکان لەناو بەپێی یاساکە. هەر لەبەرئەوەیە ئێمە لە منداڵ ڕستەی وا دەبیستین هەرگیز ئێمە پێمان نەوتووە و زۆر ڕست وشەکانی لایە بەڵام ئەو ڕستەیە ئەو ڕیزکردنە کە وشەکانی ئێمە پێ ڕیز دەکەین بەو شێوازە ڕیزکردنە ینی بەو ڕستەیە ئەو ئەو وشانەی ئێمە نەیبیستووە لە کەسیمان لە کەس لە ئێمەی نەبیستووە ئەو دەتوانێت چی بکە دەتوانێ ئەم ڕستەیە بڵێ. کە پرسیاری لێ دەکەی بە ڕستەیەک وەڵامت دەداتەوە کە هەرگیز پێشتر نەیبیستووە. بەڵام چی بیستووە؟ وشەکانی ناو ئەو ڕستەیەی بیستووە، یاساکەشی لایە و بەپێی یاساکە ئەو وشانەی کە تا ئێستا ئەگەری ڕیزبوونیان نەبووە لە کاتی فێرکردنیا لە ڕستەیەکە، ئەو ئەو ئەگەرە تەفعیل دەکا، چی دەکا؟ دەتوانێ چەنەها ڕستە. و چەندها وتراوی دروستت پێ بڵێ کە پێشتر نەیبیستووە و ئێستا هەر یەکە لە ئێمە دەکرێ فعلەن لە کاتی قسەکردنا ڕستەی وا بڵێین کە لە ژیانمانا نەبیستوومانە و نەوتوومانە بەڵام چیمان بیستووە؟ وشەکانمان بیستووە. ئەو وشانە هەر یەکی لە لایەکە، بەڵام ئەم وشانە پێکەوە لە ناو ڕستەیەکا قەت کۆ نەبوونەتەوە پێشتر، نە بە بیستراوی نە بەوەی کە وتبێتمان. ئەگەر ئەمەتان ملاحەزە کردبێ لە شیعرێکا، ئەو شعرە دەبینی هەرچی وشە هەیە تۆ هەمووت بیستووە بەڵام سێر دەکەی ئەم شعرەت نەبیستوو ئەم وشانەت ئەم وتنانەت نەبیستووە لە ناو شعرەکە هەیە بۆچی چونکە ئەم شاعرە هاتووە ئەم وشانەی کە ئێمە هەمومان دەیانزانی لە ناو وتنێکا ڕیزی کردوون کە پێشتر قەت بەو شێوەیە نەکەوتونەتە پاڵیەک تاوەکو وتنێک بێ ناراوە ئا لێرەشا ئێمە دەزانی چی هەیە؟ کۆمەڵێ یاسا هەیە کە ئێمە بەکاریان دێنین هەر قسەیەک کە ویستمان بیکەین دەتوانین بیکەین ئەگەر هاتوو ئەو قسەیە پێشتر نەبیستبێتمان نە کردبێتمان. وەکو چۆن منداڵەکەت دەتوانێ هەر ژمارەیەکی بدەیتێ کۆی کاتەوە بەبێ ئەوەی پێشتر ئەو ژمارەی کەس بۆی کۆ کردبێتەوە یا خۆی کۆی کردبێتەوە. ئێستا وابزانم هەندێک شت ڕۆشن بوویەوە. باشە گۆرگیاس چۆن هەر پرسیارێکی لێ بکرێت دەتوانێت وەڵامی بداتەوە؟ بێگومان ئەگەر ئەمە بێنینە پێش چاومان دابنێن گۆرگیاس مامۆسای ڕیازیاتە، بیرکاریە، بیرکاری فێری ئەو تەلەبانە دەکا، ئەو تەلەبانە هەر پرسیارێکی لێکەن لە چوار عەمەلیە حسابیەکە گۆرگیاس ناتوانێ وەڵام باتەوە؟ بێگومان وەڵام دەداتەوە و دەشتوانێ ئەوان فێرکا کە هەر پرسیارێکیان لە حیسابا لێکردن ئەو چی بکا؟ وەڵام بدەنەوە. کەواتە ئەمە شتێک کە ئێمە دەتوانین فێری بین و دەشتوانین فێری کەین فێرکەین خەڵکی فێرکەین ئەمە شتێکی تەکنیکیە. ئەمە توانایەکی تەکنیکی و ئامێریانەی مرۆڤە. هەر لەبەر ئەوەشە ئەو عەمەلی حسابیانە ئەتیادی دەخرێنە ناو ئامێرێک و ئامێرەکە هەر ڕەقەمێکی بدەیتێ بۆت حساب دەکات. هەر ژمارەیەکی بدەیتێ کۆی بکاتەوە بە ڕێکوپێکی بۆت کۆ دەکاتەوە. یانی شتێک هەیە ئامێری دەبێتەوە. تۆ هەر لەناو هینا لەناو کۆمپیوتەر و بەرنامە کە هەیە ئەویش ئاوایە یانی شتانێک هەیە دایدەنێی شتانێکی زۆرت بۆ بەرهەم دێنێ کە پێشتر دەکرێ بەرهەم نەهاتبن. یانی من ئێستا بەم کیبۆردە دەکرێ لە کاتی نووسینە کە شتێک دەنووسم ڕستەی وا بنووسم کە تا ئێستا هیچ کەسێک بەو زمانە نەینووسیوە. ئەم کیبۆردە ڕێگەم دەدا چی بکەم؟ بینووسم، بۆم دەنووسێ، کە دەستی پیا دەنێم بۆم دەنووسێ. لە کاتێک کە ئەو سیستەمەی کە لە ناویا هەیە هیچ تاکو بۆ یەکەم جار لەویا چالاک دەبێت و ئەو ڕستەیە دەنووسێ، ئەو ڕەبتە دەتوانێت دروست کات. ئێستا گۆرگیاس بزانین لە کوێوە وا دەڵێت. هەموومان ئێمە قوتابی بووین لە قوتابخانەکان. هەموومان ئەو وانانەی کە لە قوتابخانەکانە هەن خوێندوومانن. ئەم وانانە پێشتر دانراون. شتانێک هەیە پێشتر کتێبێک هەیە دانراوە و ئەو کتێبە بە شکلێک دانراوە دواتر ئێمە دەخوێنین و دەبێ ئێمە لەو کتێبە دەرنەچین. و بیرکردنەوەمان سیستەماتیک دەکرێت بە جۆر میتۆدێک، بە مەنهەجێک، بە سیستەمێک. کاتێ بیرکردنەوەمان سیستەماتیک کرا بەو سیستەمە بەبێ ئەوەی بە خۆمان بزانین، هەر پرسیارێک کە دەیکەین دەکەوێتە کوێوە؟ دەکەوێتە ناو ئەو سیستەمەوە و ئەو سیستەمەش دەتوانێت چی بکا؟ وەڵامی بداتەوە. لەبەر ئەوە هیچ پرسیارێکی تازە لە ئارا نییە. ئەو پرسیارانەی کە دەکرێن وەڵامەکانیان ئامادەیە. یانی شتێک هەیە پێشتر ئامادە کراوە. کە پێشتر ئامادە کرا یانی چی؟ و ئەمانەش وابەستە بوون بەو شتەوە، ئەو کاتە هەموویان لەناو ئەوە چۆن بجوڵێنەوە چۆنە هەر جۆرێ بجوڵێنەوە جوڵەکەیان کۆنترۆڵ کراوە. لەبەرئەوە ئەم پەیوەندی نێوان سۆفستایی و ئەو قوتابیانەی کە هەیەتی کە گوێی لێ دەگرن پەیوەندیەکی ئاوایە و سیستەماتیک کراوە کە سیستەماتیک کراو بوو ئەو کاتە هەر پرسیارێک کە ئەوان دەیکەن ئەم دەتوانێ وەڵامەکەی بداتەوە ئەی بزانین چۆن ئەم وەڵامانە دەداتەوە تەبەن ئەم لە وەڵامدانەوەی ئەمە یاریەک هەیە دەبێت فعلەن بە وردی ئەم یاریە تێبگەین بزانین چۆنە وە یاریەک هەیە دەکرێ بە شتەکان تاوەکو تۆ بتانی وەڵامەکە بدەیتەوە یعنی ئەوانەی کە پێم وتن لە مۆزوعی ڕاضیات و بیرکاری و زمان و ئەوانە ئەمەی سۆفستاییەکە کە لە قسە زانایە ئەو ئاستە تێدەپەڕێنێ تەنانەت سیستەمێکی ئاوا بەرمەجەکراوی لەو بابەتە کە باسمان کرد کە یاساکە ڕێگە بدات و ئەو شتە تازانە بڵێی تەنانەت ئاواش نییە ئەمەیان شتێکی ترە ئەمە لە نمونەیەکە هەڵدەدەم بۆتان ڕوونکەمەوە کە ئەمەیان چۆنە و دەستکاری چی دەکرێت و چۆن تۆ دەتوانی ینی ئەو شتانەی کە هەیە بتانی وەڵامیان بدەیتەوە و هەر پرسیارێک بکرێت بتانی لەبارەی ئەو شتەوە وەڵامی بدەیتەوە تەبان لە بەرامبەر ئەمە کار شتێک تۆ دەتوانی وەڵام بدەیتەوە، شتێکی تریش هەیە کە ئێمە دەتوانین هەر شتێک کە هەیە لە هەموو کاتێکا حاڵەتێکیا چی بکەین ڕەخنەی لێ بگرین ئەمەش هەر وەکو ئەوە وایە کە بڵێی هەر پرسیارێک بکرێ من دەتوانم وەڵامی بەمەوە نمونەیەکە زۆر زۆر ورد و جوانە ئەم نموونەیە من دێنمەوە، لە ڕێگەی شیکردنەوەی ئەم نموونەیەوە ئەوە باس دەکەم کە سۆفستایی گۆرگیاس چۆن وەڵام دەداتەوە، وەڵامی شتەکان دەداتەوە و ئەم وەڵامە لە کوێوەیە، لە پێشەوە چی دەکا ئینجا ئەو شتە دەکات. یانی شتێک هەیە دەبێت لە پێشەوە بیکا ئینجا دەتوانێت ئەو وەڵامە بداتەوە. بەڵام لەوی ترا کە باسمان کرد لە ڕیازیات و بیرکاریەکە سیستەمێک لە پێشەوە هەیە کام سیستەمە جێگیر بووە ئیتر لە حدودی سیستەمەکە تۆ ناتوانی بچیتە دەرێ بەڵام لە عەینی کاتیشا دەتوانی بە پێی ئەو سیستەمە شتانێک بەرهەم بێنی کە پێشتر بەرهەم نهاتووە بەو سیستەمە. بۆ نمونە یاری شەترەنج کاتێ تۆ دوو کەس دەبێت سیستەمەکە بەر لەوەی یاری بکەن سیستەمەکە وەرگن کە سیستەمەکەیان وەرگرت چین مەحکومن بە سیستەمەکە هەر جوڵەیە دەکەن ئەو جوڵەیە مەحکومە بەو سیستەمە بەڵام بەپێ ئەو سیستەمە دەتوانن جوڵەیە بکەن کە پێشتر کەس نەیکردووە. دەتوانن بە جۆرێک داشەکان بجوڵێنەوە نەک لە قانونەکە لابدەن یانی بۆ نمونە ئەسپەکە بە جۆرێ بجوڵێنن دەتوانن بەو ئەگەرانەی کە هەن بە ئەگەرێک ئەو ئەستە ئەسپە بجوڵێنن کە پێشتر وا نەجوڵێنراوە یعنی ئەگەر بێت و نەخشەی جوڵەی داشەکان ئێمە تەسویرکەی ئەو کاتە دەبینین بەم نەخشەیە یاریەک پێش ئەم یاریە نەکراوە ئەگەر یاریەکانی پێشومان فەرزن انکردبێت بۆچی چونکە ئەگەر زۆرە لەبەردەمەوە چۆن ئەگەر زۆرە تۆ لەبەردەم کۆمەڵێ وشە تۆ لە ڕستا بەکاری بێنی ئاواش ئەگەر زۆرە لەبەردەم ئەو جوڵانە کە دەکرێ بیکەیت یان ئەمە بە پێی ئەگەر دەڕوا بەڕێوە بەس ئەوەی ئایا گۆرگیا ساوایە جا کێشەکە لێرە ئەوەی کە گرنگە لەم گفتوگۆیە ئەوەیە کە ئێمە دواتر دەزانین تەبعەن یانی گۆرگیاس تەنانەت ئەوەی کە دەڵێ لێرە هەموو توانای بەرهەمهێنانی وەڵامم هەیە بۆ هەموو ڕستەیەک تەنانەت ئەوە بەپێی سیستەم نیە یانی وەکو ئەوەی بیرکاریەکە نییە کە کەسێک چوار ئامەلیەکەی پێشتر وەکو سیستەم لە مێشکا چەسپیوە هەر ژمارەیەکی بدەیتێ دەتوانێت وەڵامت بداتەوە شتێکی ترە و ئەمە ئەمەی کە گۆرگیاس دەیکات لە سحر دەچێت یعنی دەستکاریکردنی دانەکانە بۆ ئەوەی ئەو دانانە وا لێ دەکەی جۆرێک دەستکاریان دەکەی تاوەکو چی بێت تاوەکو ئەو شتە ئاوا ببینرێ کە دەبێ ببینرێت و ئەم یاریە تۆزێ وردە و تۆزێ قینی دەوێت تەرکیزی دەوێت بۆیە دەمەوێت بە نمونەیەک بۆتان ڕۆشن کەمەوە تاوەکو نمونەکە هەر جارێک لە یادتان بێت و نمونەکە نمونەیەکە لەوانەیە زۆرمان بۆ یەکترمان گێڕابێتەوە بەس ئەم نمونەیە فعلەن شتی زۆر وردی تایە بۆ ینی لەم بارەیەوە و کۆمەکمان دەکا بۆ ئەوەی ئێمە تێبگەین لە ئیشی قسەزانەکان ئەوانەی کە بە قسە قەناعەت بە خەڵک دێنن چۆن قەناعەتی پێ دێنن چی دەکەن تاوەکو ئەو قەناعەتە دروست بێت ئەوەتان هەموو بیستووە کە پیرەمێردێک و منداڵێک و گوێدرێژێک پێکەوە دەڕۆن یەکەم جار منداڵەکە لەسەر سواری گوێدرێژەکە بووە و پیرەمێردەکەش ڕەشووی گوێدرێژەکەی گرتووە ڕایدەکێشێ بە شوێن خۆیان. ئینجا وەرن ئەو چاوەی کە سەیری ئەمە دەکەن. دەچن بە لادێیەکا دەڕۆن، لە لادێکە دەنگە دەنگێک پەیا دەبێت، یەکسەر نەقد دروست دەبێت، یانی شتێک دروست دەبێت، ڕەخنە دروست دەبێت لەمەی کە هەیە. بەبێ ئەوەی هیچ تەحقیقێک یانی بەدواداچوونێک بۆ بکرێ ئایا فعلەن ئەمەی کە ئەوان دەیڵێن وایە یا وا نییە. ئەبزانین دەستکاری چی دەکرێت لێرە تاوەکو ئەو شتە ئەو ڕەخنەیە ئیمکانی هەبێ بگیرێت. پیرەمێردەکە لە پێشەوەیە و ڕەشوەکەی پێیە، منداڵەکەش مێرد منداڵێکە لەسەر گوێ درێژەکەی و دەچن ئەو خەڵکە دەڵێن سێری ئەو کوڕە بکە چەند بێ ئینسافە بە مێرد منداڵەکە دەڵێن ئەو پیاوە پیرە پەککەوتەیە ڕەشوەکەی گرتووە بە دەستیەوە و زۆر ماندووە و وێنەکە ڕادەکێشێ کەچی ئەو کوڕە گەنجە ئاوا هیچ ئینسافێکی نییە ئەو بە سواری گوێدرێژەکە دەڕاوە ئەمە ڕەخنەیەکە کە لەم هینە دەگیرێت زانین ئەمە لە کوێوە گیراوە بۆچی جارێکی تر ئێمە دەتوانین ئەو ڕەخنەیە لە شوێنێکی ترەوە بگرین ئەگەر بێت و شتەکانیش عەکسکەینەوە یعنی ئەگەر شتەکانیش عەکسکەینەوە هەر دەتوانین چی بکەین ڕەخنەکە بگرین دەتوانین هەر بڵێین ئەوە ئاوایە. تەبەن دەڵێ ئەم جارە کە ئەمانە گوێیان لێ دەبێ پیاوە بەتەمەنەکە سواری گوێدرێژەکە دەبێت و کوڕە قینەکەش مێردمنداڵەکەش ڕەشوەکە دەگرێ بەدەستیەوە کە دەچنە شوێنێکی تر ئەم جارە بە پێچەوانەوە دەڵێن سەیری سەیری ئەو پیاوە کە چەند بێ ئینسافە ئەو منداڵە داماوە ماندووە ڕەشوەکە ڕادەکێشە خۆشی سواری گوێدرێژەکە بووە و بە ئیسراحەت دانیشتووە هیچ بەزەیەکی بۆ مناڵان نایەتەوە یانی بێ ئینسافی دەکات دواتر بۆ جاری سێهەمیش هەر عینی شت ئەم جارە کە ئەمە دەبیستن ئەم جارە هەردووکیان سواری گوێدرێژەکە دەبن بە گوندە بە لادێیەکی ترا تێدەپەڕن ئەم جارە دەڵێن سەیری سەیری ئەو دوانەکە کوڕێکی گەنج و پیاوێکی ئاوا بە گوڕوهێن توتین ئەو کەرە داماوەیان ئاوا لێ کردووە و گوێدرێژە ناتوانێت بڕوا بڕێ و هیچ ئینسافێکیان نیە و بەزەیان بە حیواناتە نایەتەوە ئەمە لێرەوە جارێکی تر هەر دروست بوویەوە ئەگەر بێت و ئێمە دانەیەکی تریشی بۆ زیاد کەین ئەگەر هەر بەردووکیانەوە گوێدرێژەکە هەڵگرن ئەوە ڕخنەکە هەر هەیە چونکە دەڵێن سێری ئەو دوانە چەند بێ عەقڵن لە جیاتی ئەوەی خۆیان سوود لە گوێدرێژەکە وەرگن هەر درێژەکە ئەوان ینی گوێدرێژەکەیان هەڵگرتووە ئەی ئەمە شەر ئەی چی لێ بکەین ئەی نەلمەفەر ینی ئێمە بەرەو کوێ بڕۆین چی بکەین بۆ ئەوەی ڕەخنە نەگیرێ لێرە یعنی هیچ مەجالێکی تیانە و ناکرێ ڕەخنە نەگیرێ یعنی تۆ لە ئەمە وەکو وەڵامدانەکە وایە ینی جۆرەکە لە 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 دۆزینەوەی شتێک تۆ دەتوانی بە یاریەکی پێ بکەی لە هەموو بارێکا بیگەیەنی بەو نەتیجەیی کە خۆت دەتەوێت ئەمە چۆن کراوە ئەمیشە ئەمە تەبان ئەگەر بێت و ئێمە ئەو دانانەی کە یاریەکەیان پێ دەکرێ بە ئینسافیەکە دەردەچێ جێگیریان کەین ئەو یاریە ئیمکانی ئەوەی نییە بکرێت یانی چۆن جێگیریان کەین یانی ئێمە منداڵێکمان هەیە و پیاوێکی ئاوا 56 ساڵیشمان هەیە بەڵام بە گڕوتینە کاتێک ئێمە دەبینین ئەم منداڵە بەسەر گوێدرێژەکەوەیە و ئەم پیاوە بە پێ دەڕوا ئەمە چییە لە لامان شتێکی دروستە بەڵام کاتی ئێمە دێین دەستکاری ئەم دانانە دەکەین یانی دەستکاری گوێدرێژەکە دەکەین بۆ نمونە گوێدرێژێکی زۆر بەهێزە بەڵام ئێمە ئەم گوێدرێژە دەکەینە شتێکی لاواز و پیاوێکی زۆر زعیفمان هەیە ئێمە ئەم پیاوە دەکەینە پیاوێکی قەڵەو و قرس و ئەوانە منداڵێکمان هەیە ئێمە چی لێ دەکەین گەورەی دەکەین شتێکی ترمان هەیە بچووکی دەکەینەوە ئەمانە دەکەین ئەم گەورەی و بچووکی و دەستکاری شتەکان دەکەین کە دەستکاری شتەکانمان کرد دوای ئەوەی کە دەستکاری شتەکانمان کرد و پیشانی تۆم دا توانیم شتەکان ئاوا بەو شێوەیە کە دەستکاریم کردوون تعریفیان بکەمەوە بۆ تۆ تۆ ئەو کاتە ئەو ڕەئیەت دەبێ کە من دامناوە هەت بێت ڕۆشنە چۆنە؟ ئێمە کاتێ دێین دەتوانین یاری بە ئەو دانانە بکەین کە قەزیەکەی لێ دروست دەبێت کە توانیمان یاری پێ بکەین ینی گەورە و بچووکی بکەین و دەستکاری بکەین و بەو شێوەیە بتوانین نیشانی بدەین نەک وەک ئەو شێوەیە کە خۆی هەیە بە شێوە ڕاستەقینەکەی خۆی نا شێوە ڕاستەقینەکەی خۆی جێ بێڵین و وا بکەین بە جۆرێ پیشانی بدەینەوە شێوەیەکی تری بۆ دووست کەین پیشانی بدەینەوە بەڵام شێوەکە دەبێت بە شێوەیەک دووست کەین بە جۆرە دووسی کەینەوە کە بێ ئینسافیەکەی تیاوێت ئەو کاتە لە هەر بارێکا بێ ئێمە دەتوانین دەستکاری ئەو سێدانەیە بکەین چی بکەین بێ ئینسافیەکە وەکو نەتیجەیەک دەرکەین ئەزان وەکو چی وایە وەکو ئەو وایە دابنێن جیهازێک هەیە، شاشەیەک هەیە، ئێمە نابینین شاشەیە، یا ئاوێنێک، شوشەیەک، هەر شتێک. شتێکی تر هەیە لە واقعایە لەو دیوەوە. ئەو شتێک کە لەو دیوە دابنێ ئەو سێ دوو کەسە و ئەو گوێدرێژە. بەڵام کاتی ئەوە وێنەکەیان بەناو ئەم شاشە تێدەپەڕێ. ئەم شاشە دەتوانێت دەستکاری چی بکا؟ دەستکاری حەجمیان بکا، دەستکاری تەمەنیان بکا، دەستکاری جوڵەیان بکا، دەستکاری هەر شتێک لەم شتانە بکا. یانی چی؟ یانی وێنەی بگرێتەوە بەڵام بە وێنەیەکی تر خۆی دروستی کاتەوە نیشانی ئێمەی بدا. ئەو کاتە ئێمە توانیمان وێنەی ئەو شتە بگرینەوە و وێنەکە نیشان بەین. ناتوانین بە هەر جۆرێ بمانەوێ نیشانی دەین، نیشانی بدەین. یانی ناتوانین ئاوا نیشانی بدەین هەمیشە کە بێ ئینسافی تیاد ببینرێت؟ ئەی باشە ئەی ناتوانین ئاواش پیشانی بدەین کە بێ ئینسافی تیا نەبینرێت؟ یعنی ئێمە لە هەموو حاڵەتەکانە دەتوانین چی بکەین؟ دەتوانین هەم ئاوا پیشانی دەین کە چاکە ئەوە لە وەزعێکی باشان و کەسیان بێ ئینساف نییە هەمویان چاکن دەشتوانین بە جۆرێ پیشانی بدەین کە ئەوە یەکێکیان بێ ئینسافی دەکا بەرامبەر دوانیان یا بەرامبەر یەکێکیان. ئێستا یاریەکە ڕۆشنە چۆنە لەلاتان؟ ئێمە شتێکی ڕاستەقینەمان هەیە ئەم شتە ڕاستەقینەیە ئێمە دەتوانین وێنای بکەینەوە بەڵام لە کاتی وێناکردنەوەکە ئێمە دەستکاری دەکەین کە دەستکاریمان کرد دەتوانین چی بکەین دەتوانین ئەو نەتیجەیە بدەین بەدەسەوە کە خۆمان دەمانەوێت ئەو کاتە دەکەوێتە ژێر کۆنترۆڵی خۆمان یعنی ئەوەی کە واقعیە و لەژێر کۆنترۆڵی ئێمانە ئەوەی کە لەژێر ئیرادەی ئێمانە ئێمە دەتوانین چی بکەین بیخەینە ژێر ئیرادەی خۆمان چۆن یانی دەتوانین وای لێ بکەین ئاوا بێ کە ئێمە دەمانەوێت. بەچی؟ بەوەی کە ئەوەی هەیە وەکو ڕاستەقینە ئێمە بتوانین نیشانی خەڵکی بدەینەوە بەو شێوەیە نا کە خۆی هەیە، بەڵکو بەو شێوەیەی کە ئێمە دەمانەوێ ئاوا بێت. کە توانیمان دەستکاری ئەمانە بکەین ئەو کاتە دەتوانین خەڵک قەناعەت پێ بێنین بە هەر شتێک کە دەمانەوێت. وە لێرەشەوە کاتێک پرسیارێک دەکرێ ئێمە بە حوکمی ئەوەی ئەو پرسیارەی دەکرێت لە شتانێکە لە ژێر دەستمانایە دەتوانین ئەم شتانە چی بکەین کەم و زیاد و جۆرێکی لێ بکەین تاوەکو فعلەن ئەو وەڵامە بدەینەوە کە دەمانەوێ بیدەینەوە و ئێمە شتێکی ترمان لە وانەکەی پێشوا وت، وتمان کاتێک ئەم هێزە بڕوا پێهێنەرە هێزی خۆی وەردەگرێ لە ناو خەڵکێکا کە خەڵکەکە بە حەز بچن بەڕێوە حەز بکەن شتێک ئاوا بێت و شتێک ئاوا نەبێ حەز بکەن حەزیان لێبێ وابێ نەک شتەکە خۆی وایە و بیانەوێ ئەوەی کە ڕاستە وەک خۆی بیبینن نەک بەو شێوەی کە ئێمان دەیانەوێ بیبینن. ئەمە زەمینەیەکی باش دروست دەکا بۆ سۆفستاییەکە بۆ ئەوەی بتوانێ ئەو وێنانە چی لێ بکا؟ یانی شتە ڕاستەقینەکان وێنا بکاتەوە بەو شێوەیە کە دەتوانێ وەڵامی پرسیارەکان بداتەوە. و ئەمە یانی ئەگەر ئەوی تر ڕەخنە بێ ڕەخنە بێ لەمە یەکێکی تر لە بەرامبەر ئەم ڕەخنانەوە دەتوانێت چی بکە هەر سۆفسایەکی تر ئەمەی کەوتمان ڕەخنە لە منداڵەکە دەگیرێ و هەر لە یەکەم لادێ کە کۆمەڵێک خەڵک دابنێ لەوێن ڕەخنە دەگرن لەوەی کە ئەم پیاوە زوڵمی لەو ئەو هینا ئەو منداڵە زوڵمی لەم پیاوە پیرە دەکا یانی زوڵمی لەم پیاوە پیرە کردووە بە حوکمی ئەوەی کە ئەم پیاوە پیرە توانای ڕۆشتنی نییە بەڵام ئەو منداڵە توانای هەیە کەچی ئەو سواری گوێ درێژەکە بوو بە سواری گوێ درێژەکە دەڕوا ئەم بە پیادە دەڕوا ئەگەر یەکێکی تر بێت لە بەرامبەر ئەمە بوەستێ دەت ناتوانێت ئەویش وێنایەکی تری ئەم شتە بکاتەوە ڕێک بە پێچەوانەی ئەمەوە چۆن دەتوانێ ئەو کاتە ئەو دێ پیاوە پیرەکەت گەنج دەکاتەوە منداڵە مێرد منداڵەکەش بچکۆلە دەکاتەوە ئەو کاتەی تر شتەکان چییە؟ ئەو بێنسافیە نامێنێ ڕێک ئاوا دەبێت کە هەیە یعنی هەموو ئەم لعبەیە ئەم یاریە ئەگەر لەم یاریە تێبگەین لەوەش تێدەگەین یانی چی سۆفستاییەک یانی چی کەسێکی قسەزان دەتوانێ وەڵامی هەموو پرسیارێک بداتەوە تەبعەن ئەمەیە لەگەڵ چی لەگەڵ ئەوەی کە وتم مەیلی ئەو کەسانە بۆ ئەوەی ئەو شتە ئاوا ببینن ئەمە مەیلمان بۆ ئەوەی شتێک هەیە ئاوا بیبینین. ئەمە زۆر یارمەتی ئەو هێزە دەدا کە قەناعەتمان پێ بێنێ، وێنەی شتەکەمان بۆ دروست کاتەوە وەکو ڕاستەقینەکە پیشانی دا. وە ئێمە موهەیەین دایمە بۆ ئەم خەڵەتاندنە. با نمونەیەکی هەر ئاوا سادەی ڕۆژانەتان بۆ بێنمەوە لەسەر ئەوە چۆن موهەیەین. دابنێ من دێم بۆ ئەم بازاڕە دەمەوێ یەکێک لە ئێوە ببینم حەزم لێیە دە ئیشم پێیەتی هەر شتێک لەمانە. من کاتێک کە چاو دەگێڕم ئەگەر کەسێک تۆزێ شێوەی نزیک بێ لە یەکێک لەو کەسێک کە بە شوێنیا دەگەڕێم من چی دەکەم من وەکو ئەو دەبینم بۆچی چونکە مەیلم وایە ئەو بێت ئەو کاتە ئەو وێنەی کە لە لای خۆمە دەیدەم بەسەر و چاوی ئەوە ئەو شتانەی لێ دەکەمەوە کە لەو ناچێ وێنەکە ڕێک دەکەمە وێنەی ئەو ئەمان لەوانەیە تووشی ئەمە بووبن لە یعنی شوێنەکان یەکێک هاتووە بە تۆی وتووە تۆ فلانە کەسیت تۆ فلانە کەس نیت و کەچیە و هەروە دەزانێت تۆ فلانە کەسی و من خۆم جارێک وام لێ هات کەسێک هات ئەملاوە لای ماچ کردم و هەردەم وت فلانە من ئەو نیم بڕوای نەدەکرد وای دەزانی گاڵتەی پێ دەکەم تۆ لێرەوە دەزانی ئەم کەسە چەند مشتاقی ئەوەیە کە ئەو کەسە ببینێ دەیەوێت دەیخوازێت کە خواستی ئەو کاتە چی ڕوودەدا مهەیە دەبێ بۆ ئەوەی کە من کە ئەو کەسە نیم بیخەڵەتێنم و خۆم وەکو ئەو کەسە پیشانی ئەو بدەم ئە لێرەوە ئەم سایکۆلۆژیایە سایکۆلۆژیای خواستنە وا دەکا ئێمە بمانەوێ ئەو شتانەی کە وەک خۆیان هەن وایان لێ بکەین کە ئاوا بن ئێمە دەمانەوێن و ئەوانەی کە خەریکی باوەڕسازین قەناعەت پێکردنن سوود لەم هینە وەردەگرن لەم لەم فەزا سایکۆلۆژی وەردەگرن و ئەلێرەوە دەتوانن دەستکاری چی بکەن دەستکاری شتەکان بکەن و بە جۆرێک ڕێکیان بخەنەوە کە قەناعەت پێهێنەر بێ بۆ کەسەکە و قەنا وا بکە قەناعەت بە کەسەکە بێنێ کە ئەو شتە ئەو شتەیە و شتێکی تر نییە تەبعەن لە گفتوگۆکانی دواترە ئەو باسانێک کە لە بینی گۆرگیاس و سوکراتا ڕوو دەدەن بە ڕوونی ئەمە دەبینرێ دواتر با پێش باسەکە نەکەویت تا ئێرە وابزانم ڕۆشنە بۆ ڕۆشن بوویەوە کە لە کوێوە گۆرگیاس یانی ئەگەر تەواویش ڕۆشن نەبووبێتەوە تیشکێکمان خستووەتە سەری یانی سەر ئەوەی کە گۆرگیاس دەڵێ من ئیدعای ئەوە دەکەم بەڵێ من دەڵێم هەر کەس هەر پرسیارێکم لێکا وەڵامی دەدەمەوە و ئەم قودرەتە ئێستا تا حدێک زانیمان ئەم قودرەتەی توانایی لە کوێوە هێناوە و لێرەوە ئێمە دەتوانین بگەینە شتێک ئەوەتان لەوانەیە بیستبێ کە دەکرێت کەسێک کەسێک هەیە دەڵێ من دەتوانم بیسەلمێنم کە خوا هەیە و بیشی سەلمێنم کە خوا نییە طبعا شتێک کە سەلما یەکێک سەلماندی هەیە و یەکێکی سەل... هەر سەلماندیشی نییە ئەوە هەردوو حجەتەکە چییە غەڵەتە بەتاڵە وە هەردووکی ئیعتیمادە لەسەر چی؟ لەسەر ئەو دەستکاری کردنی وێنانە لەسەر ئەو کەسەی سایکۆلۆژیای ئەو کەسێک کە قەناعەتی پێ دێنێ یعنی ئەمە لە ئەسڵا ئیلاقەی بە چیەوە نییە بە ئەسلی مەوزوعەکەوە نییە و ئەمە گەمەیەکی سایکۆلۆژیە وەکو سحر وایە چۆن ساحرێک پەرداخێکت لێ دەکا بە کۆتر ئیتر تۆ وەک کۆتر دەبینی قەناعەتت وایە ئەمە کۆترە چونکە تۆ کۆتر دەبینی وە کاتێکیش من توانیم شتەکان بگۆڕم ئەوە ئەو کاتە تۆ هەر پرسیارێ بکەی شتەکان وا دەگۆڕم کە تۆ بتوانم وەڵامی تۆیان پێ بدەمەوە بۆ نمونە تۆ دەپرسی فڵانە شت ئەرێ فڵانە کەس چاکە ئەرێ فڵانە دەرمان چاکە من دەتوانم وێنەیەکی بۆ دروست کەم بۆ تۆ تۆ قەناعەت بێنی کە ئەم شتە چاکە ئەی لەبارەی فڵانە کەسەوە دەتوانم دەستکاری ئەمانە بکەم و ئەو شتانەی کە تۆ. حەزەکانی تۆ، خواستەکانی تۆ، بێنم ئیسفادەیان لێکەم بۆ ئەوەی بیانکەمە هەوێنی قەناعەت پێهێنانی خۆت، وات لێبکەم کە قەناعەت بێنی بە شتێک کە شتەکەش لە ئەسڵا وا نییە.